سڵاوتان لێبێ بەڕێزانم، کاتتان باش. دەمەوێت لەم وانەیەدا باسی trim و extend تان بۆ بکەم. کاتێک کێشەی select کردنمان هەیە، لەم حاڵەتەدا ئێمە ئەم line ە هەڵەبژێرین و extend دەکەین بەپێی ئەو line ە، ئەم سێ line ە extend دەکەین. لەم حاڵەتەدا هیچ کێشەیەکمان نییە، بەڵام دەمانەوێت کێشەکە هەبێت بەم شێوازە. کاتێک ئەم line ە هەڵەبژێرین و دەنووسین trim، دەمانەوێت ئەم line انە ئێرە trim بکەین، دەبینین بەم شێوازە بە شێوەی line ێک ماوسەکەمان دەرەکەوێت کە هەندێک کەس حەز ناکە بەم شێوازە دەربکەوێت، دەمانەوێت بە شێوەی window دەربکەوێت. بۆم حاڵەتە هەڵەسین کلیک لەسەر mode دەکەین و دەیگۆڕین بۆ ستاندارد، کلیک دەکەین، دەبین دەبێت بە شێوەی window کاری trim ئەنجام دەدەین.